ئەو گۆرانیە بە سەبکێ گوڵەوە پێشکەشە بە کاکە هیوا کۆسرەتی بە هیوای ئازادبوونی ئیشەڵڵا. پێشکەشە بە تەلەڤزیۆنی نیشتیمانی من بە هەموو بینەرانی خۆشەویست. هەزار سڵاو لە برایانی زیندانمان هەموویان بێ جیاوازی بە هیوای ئازادبوون بۆ هەموویان ئیشەڵڵا. هەی لە شەوێ لەم شەوانە شعرێکی جوانم دانا بۆ وەسفی پیاوێکی مەرد پیاوێکی ئەقڵ و زانا. هەی بۆ وەسفی هیوای برام نووسیم شعری پڕمانا سڵاو لە هیوا کۆسرەتی پیاوی خاوەن متمانە. هەی سڵاو پیاوی بەغیرەت سڵاو پیاوی بەتوانا خۆشەویستی ناو هاوڕێ و خزم و دۆست و بێگانە. هەی ئەو پیاوەی چەندین ساڵە ژیاوە بە مەردانە ئەو پیاوەی بۆ چوار دەوری ببوو بە قوتابخانە. هەی پیاوی شای و شیوەنە پیاوی خۆشی و تەنگانە پیاوی چاکە و پیاوەتی هاوکاری لێو قەومانە. هەی پیاوێکە کە خاوەنی هەزار سیفاتی جوانە جێگەی وەسف و سەنایە شایەنی پیا هەڵدانە. هەی ئەوەی لای گرنگ نەبێ ماڵ و پارە و سامانە هەزار ڕەحمەتیان لێبێ ئەمە قسەی پێشینانە تابزانی کەسێ چۆنە لە ڕابردووی بڕوانە. هەی خەبات و تێکۆشانی شایەنی تێڕامانە دەبێ مێژووی ژیانی ببێتە دەرزوانە. ئەمە پەندێکی جوانە پێشینان فەرموویانە پاشا شایەنی تاجە و کەر شایەنی کورتانە. هەی ئەوەی دوژمن بە تۆ بێ ڕۆژێ دێ پەشیمانە هیوای برا پیاوێکە پیاوانە هەم شەهانە. هەی لە غیرەت و ئازایی بێ وێنەیە و تاقانە شایەنی وەفا و قەدر و ڕێزێکی بێ پایانە. هەی بۆیە دەڵێم سەد نەفرەت لەو زروف و زەمانە پیاوێک بەو خەباتەوە بەو هەموو تێکۆشانە بەو هەموو خەم و دەرد و ئازار و خەم و ژانە حەیف کە پیاوێکی وا ئێستا وا لە زیندانە. هەی جێی پیاوی وەک تۆ نییە نەفرەت لە بەندیخانە. هەی ئێستە دەزانم زیندان جێی کەسی بێتاوانە زیندان بۆ تۆ شانازیە سەرکەوتنە نەک دۆڕانە. هەی هەرگیز لە بیری ناکەین هەموو کات لە بیرمانە ئەو پیاوە قارەمانە دایمەن چەکی لە شانە. هەی ناسینەوەی ئاسانە شارەزایە و لێزانە دڵسۆزە میهرەبانە دڵپاکە بە ویژدانە. هەی مەرد و ئازا و تێکۆشەر کوردانەیە کوردانە شایەنی هەزار شعر و بەند و هۆنراوەی جوانە. هەی هاوتا و نموونەت نییە لەم هەموو کوردستانە وەعد و پەیمانی داوە ناشکێنێ دەو پەیمانە شێرێکە بۆ دوژمنان هەموو کات لە مەیدانە برا و پشت و کەسی من ڕوح و گیانی فەرمانە. هەی وەک ئێمە لێت ڕازی بێ ئەو خودا میهرەبانە هەرگیز لە یادت ناکەین جێگەت لە ناو دڵمانە. هەی یادگاریەکانی تۆیە هەموو کات لەگەڵمانە هیندار بۆ ئازاد بوونت هەموو کات چاوەڕوانە. هەی لەگەڵ ئازاد بوونی تۆ نامێنێ دەو خەمانە ژیانی بووە بە خەفەت بەم دووری و دابڕانە. تۆ لە زیندانی ئەمیش ژیانی دەڵێی زیندانە. مەرد و بەغیرەت بۆ تۆ جوانترین ناونیشانە، یەک میللەت بە زیندانت دڵتەنگ و نیگەرانە، بونی تۆ لە زیندانا گەورەترین تاوانە، سەد ساڵیش لە زیندان بێ هەر پیاوەکەی جارانە. هەی یادی هیوای برامان تا کوێر بم لە زیندانا، خەفەت مەخۆ هیوا گیان زیندان جێگای شێرانە. قەول و بەڵێنیان دایە ئازاد بێ لەو زووانە.